خۆشەویستان لەگەڵتانە بەردەوامە بین ئەمڕۆ کە وەکو هەینی چەند بەرهەمێکی جوان گەورات پێشکەشی کردین لەگەڵ ئەم گروپە جوانە ئێمەمانوێ ئەمڕۆ کەمترین پرسیار و گفتوگۆ زۆرترین گۆرانی و چێژبەیەوە بەخشین گۆرانیش کە ئامادەیە گەرێەوە ئامادە بن فەرموو کاک هەوراز. دەسم لێت ناشکە جوانێک جایان گوێنی شیرینە دەسم لێت ناشکە جوانێک جایان گوێنی شیرینە وە من ڕۆیشتم ئازیزگیان سەکەی بدبینە وایە من ڕۆیشتم ئازیزگیان سەکەی بدبینە ئەستێرەی دووری جوانێک جایان ئەسمانی ڕەشی ئەستێرەی دووری ئازیزگیان ئەسمانی ڕەشی ئەسۆی ڕوونایەکی و ئازیزگیان بەدی من گەشی ئایا سۆی ڕووناکی و ئازیزگیان بەدی من گەشی ڕۆژی ژینی ئازیزگیان سەربەست و ئازار تا ڕۆژی ژینی ئازیزگیان سەربەست و ئازار سەربەز بدبینێم ئازیزگیان سەربەست و دڵشاد سەربەز بدبینم ئازیزگیان سەربەست و دڵشاد دەستان خۆش بێ دەست خۆش کاگەورات جا پێمان بڵێ خۆت سەرسامی دەنگێکی هونەرمەندی جوان کۆمەڵی هونەرمەند گۆرانەکانیان ئەڵێیتەوە
والله زیاتر وەکو چێژبینین چێژ لەو کورتە ڤیددیویانە بینم گەنج هەیە لێرە لە ڕۆژهەڵات یشێکی جوانەکەن و دایانێن ئیتر هەمە ڕەنگ یعنی کەسێکی دیاریکراونێ بەڵام مامۆستا عەدنان کەریم و مامۆستا عەباسی کەمەندی و مامۆستا محەممەدی ماملێ و مەزبەدینی غوڵامی و ئەمانە کاریان زۆرە و گوێ لەوان ناگرم عزیزی بەڵێ عزیزی شارۆخیش گوێ لێگرم من حەزەکەمە و تۆزێ بەرنامەکەی کە ماڵمانە لەگەڵ کاکەورازە هەر بە بەرهەم بەڕێ بکەین و بە گۆرانی ئێمە وتمان هەینیە بۆی زۆرترین بەرهەم پێشکەشکەین اینجا منێک گۆرانی ماملێ هەیە کە زۆرم حەزێ زولف و ڕوخسار ئەگە بتوانیەوەشمان پێشکەش بکەیت ماندوو دەکەین وڵات سای لە خزمەت زۆر سپاس. ئایاری ئەی بازووی ئوڵفوڕوخ سار زانەمی چین ماهی تابێم دایامەکە و خاندەکە و نیگایە هێت نێمەک و مازەی شارابێم من لەبەر نیگایە بێمرێم تو سەری غەم زەکەی جەلابێم بڵێ پێم بڵاکەی بەهاری لایە تۆ تابەکەی جودایە بم وایارەوە بە شارتی جارایان ڕۆژی سەد جار بنێ فیدات بێم لایە وێرانەی دڵی شێواوم شیوەن و واوەی ناوڕۆڕۆ ئەورێک بەر بۆ تایە هەناوم دێتە دەرنا هەناسم بۆ سۆ بوومە ئەفسانەی وڵاتایان شار بە شار ماڵ بە ماڵ بەیەکۆ خەیاڵی چاون گۆشەیە بێرۆ دوودینان کردێم لەسەر تۆ پێکمان نەرمەد ماملێ کۆمەڵێ بەرهەمی زۆر زۆر جوانی هەیە بەڵام هەموم بەرهەمانەش لەسەر چەندین شێوازی جیاواز و تراوەتەوە چەندین گەن چەندین هونەرمەندە گۆرانیان وتۆ زۆری بەرهەمەکانی و لەبەرە یاخود خۆت حەزەکەی چەند بەرهەمێکی بڵیتەوە وڵی ئەویش هەر بە هەماشەوە چەند گۆرانیەکی بەڵامی تر بۆ نەم گۆرانی بەدەنگی مامۆستا عەدنان وتراوەتەوە بەدەنگی مامۆستا ماملێش من بەدەنگی مامۆستا عەدنان کەریمێسە زۆر باشە گۆرانیشی کەی هەیە باسی بێریان ئەگەر ئەوە ئامادەتان کردو با سەر چۆ ئەغڕۆڵ ڕووناوکی گلێم نەیچاوم بەندی جەرگ و دڵێزی هەناوم ڕێحاونەی بۆن خۆش و ڕگوڵەکەم ئەو پرچکێنی کوڵیم دڵەکەم
ڕاستە تۆنەوەی شێری ژیانی نەتەوەی پاکی گلی کوردانی بەڵام چونکە کورد ئەوڕۆ بێکەسە بەشیان لە دنیا کورد مەحبەسە هەی لایە لایە ڕۆڵە لەیلایە دەخاک بەسەر خۆم ڕەنجم بەبایە بازی بێریایان دوورە دەستە ئەمانم بازی بێریایان دوورە دەستە ئەمانم بێری دێن بێری دێن دایەستە بەدایەستە بێری دێن بێری دێن دایەستە بەدایەستە هەرچی ڕایە دایە برێ چاومایەستە ئەمانم هەرچی ڕایە دەمرێ چاومایەستە ئەمانم ڕەدەبرێن دڵدابان دایە غەمزەی چایەوان بەبرژان کوندەکان جایەرگ و هەنایەوە بازی بێریان دوورە دێیە ئەمانم بازی بێریان دوورە دێیە ئەمانم بێری دێن بێری دێن شێر مەشکەن پێیە بێری دێن بێری دێن شێر مەشکەن پێیە خۆم ڕاوایەستایەوم لە سەر ڕێ ئەمانم خۆم ڕاوایەستایەوم لە سەر ڕێ ئەمانم یار کۆڵی خۆی یار کۆڵی خۆی چایاوی لێیەوە ڕەدەبرێن دڵدابان دایە غەمزەی چایەوان بەبرژان کوندەکان جایەرگ و هەنایەوە خۆش بێ دەستان خۆش بێ بەنگە هەر خۆش بە کاکەوراز دەستان خۆش بێت دەستان خۆش بێ سپاس بۆ تۆکان بۆ لەگەڵمانە بووین سپاس بۆ بەرەمانی پێشکەشکردین دەستی ئەوش خۆش بێ سپاسانەکەین کە لەگەڵمانە بوون ئەمڕۆ سپاس بۆ بەرهەمە جوانانە